ئەوە سەعدی حەیامان چوو، وەی لێ لێ، وەی لێ لێ، وەی لۆ لۆ، وەی لۆ لۆ. سەعدی ئەوە کێیە؟ ئەی هەوار، پارچە حەیاتمان مابوو، هەمووتان هاویشتە عاردی، ڕووتان کردە عاردی، وەی نەمینم نەمینم. واز لە حەیران بێنە. دەزانی ئەوە کێیە؟ کێیە؟ کاکی من، ئەی هاوار، ژنی سەعدی دەعمی کردیە. کورە وا لێرەم، ساغ و سەلیمم. کورە بابی من، خۆ بەس ئەمن ناوم سەعدی نییە. لەو مەملەکەتەی 32,000 کەس ناویان سەعدیە، یەک لەوانە ئەو برادەرەیە. داوای لێ بردن دەکەم، مەگرێ بابم. سەعدی. بابی. ساشێتمان مەکە، دیسا هاتیۆ سەر فرتفێلەکانت. بابم فرتفێلی چ؟ کورە دام شێتم دەکەی. قسەی بکە بە قوربانت بم. دە قسەی بکە باب، دە قسەی بکە. سادی قوربانتان بم، بەس ئیزنم بدەن ئەم بچمەوە خەستخانەی خێزان، وەزعی گەلە گەلە خراپە. کاکە لۆیان باس کە، لۆیان باس کە، تو ناوت چییە؟ ئەمن ناوم سادیە، خێزانی من دەعمی کردیە کاکە. کورە بەس قوربانتان بم، ئیزنم دەم با بڕۆم، خێزانم وەزعی گەلە گەلە شڕە. ئەرێ سەعدی شێتم مەکە، بەسە، واز لەو فرتوفێرانە بینە لەگەرە من. چییە ئەوە هینایتێت؟ فرتوفێر، فرتوفێر سەرگەورە. کاکە لۆیان باس کەن، کورەوە باوەڕ ناکەن. ئەرێ دە دوێ قسان بکە باخران. کاکە ئەمن ناوم سەعدیە، خێزانی من دامی کردیە بە سەیارەی چاوەکەم، بەس لێم گەڕێن کورە، هەر حەیام چوو ناو خزم و کەسی، ئەتوو لۆ هاتی ئەمنت برد ناو خەستەخانە. ئێ کورە کاکە ئەوانە باوەڕ ناکەن. ئێ کاکە. ئێ کورە کاکە باوەڕ ناکە، وس بە وس بە کاکە، حەیا دەبردم، حەیا دەبردم. داوای لێبوردن دەکەم. بەس ئیزن کاکە عایلەی من عەشایەرە، کاکە عایلەی من عینارە، کاکە ژنەکەم ژنەکە نییە، بەس لە دوو فیتنەیە. کورە خەزورەکەم لەوێ خراپتر، داوای لێبوردن دەکەم بە قوربانت. کورە بەس ئەمن ئیزن دە با بڕۆم، قوربانت بم. ئەگەر پێویست بە خیم بوو، پێویست بە هەر شتێک. باشە باشە. ئەگەر پارەی عەمەلیاتت ویست، کورە لە خزمەتت دامە. باشە خوا. کورە سەعدی بەزاز لە خزمەتت دایە. باشە چیان کرد؟ ئەو پیاوی لە عینایی مڕەکەزە هێناوە، هەموو جارێ ئاوا لەو کاکە سەعدیە داماوە ئەکەن، تخوا شەرمەزار نابن؟ ڕەشید لێگەڕێ، بەختی من هەر ڕەش بووە، لە ژنی نانی نەجاتم نەهینا، ئەتو پیاوی هەتا ئێستا ژنم نەهینایە، دەزانم. ناقمە. هەرچەندە هەموو ژنە جوانی لە بەس کاکە بەختەکەی من وابوو. سەعدی جان. ئەتو هەر قسەی مەکە. کاک ڕەشید. کاکە ئەتو لە پشتی وای. سەعدی ئێمە هیچمان نەکردووە، کاک ڕەشید تەلەفۆنی بۆ ئێمە کرد. ئەشەو بیلا ڕاستەکەی منیشتان قسە منی من کورە عایلەیەکن لە هیچ تێناگەن، من داوای لێبوردنەکەم، من فیتنە بوون ئەم پیاوەتان خستۆتە مەنجەڵی بغار وەک نۆکە حۆلە کوڵانوتانە نایشی خۆن لەسەر سفرەکە فڕێن، من خەجاڵەتم. کاکە ڕەشید ئەتو تەلەفۆن لۆم کرد گۆتت ژنێ سەعدی دەعمی کردیە. کاکە ئەویش حەقی خۆیەتی جێی لێ بووە، ئەمنیش جێم لێ بوو کاکی من، خۆ بەس ئەمن ناوم سەعدی نییە. ئەو قسانە تەواو، فیتنە تەواو، ڕەشید لەسەر دەستی تیو. ئەوە لەسەر دەستی من. ئەگەر ئەو جارە مەوزوعەکی وا دروست بکەن و بوختانم لۆ دروست بکەن، جێیەک هەیە بە گەورەیی لەسەری نووسرایە مەحکەمە.